لەگەڵ دەستپێکی وەرزی درێنەی دەغڵوداندا لە سنووری داریکردمیان لەسەر داوای وەزارەتی بازرگانی حکوومەتی عێراقی بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی گرمیان داوای لە جوتیارانی سنووری داری گرمیان کردووە کە لە بەڕێوەبەرایەتیەکانی کشتوکاڵی ناوچەکە ناوی خۆیان تۆمار بکەن بۆ ئەوەی گرێبەست بۆ زەویەکانیان بکرێ و هاوکات گەنمیان لێوەربگیرێ لە کاتێکدا کە گەنمەکانیان ڕادەستی بنکەکانی وەرگرتنی گەنم دەکەن بەشێک لە جوتیاران ئەوە بە هۆکارێک دەزانن بۆ ماندووکردنیان و هاوکات بە فیڕۆچوونی مافی هەندێک جوتیار جێگری بەرپرسی لەخی گەرمیانی یەکێتی جوتیارانی کوردستانیش دەڵێت ئەمە دەرفەتێکە و دەبێت جوتیاران لە هیسی نەدەن و ناوی خۆیان تۆمار بکەن بۆ ئەوەی بەرهەمەکانیان لێوەربگیرێ کێشەکە ئێمە وەسانێک کە ئیسا مەسەرە من چاپێن فلاحەوە دەستمەوە چاپێن فلاحەکەم کشیوە تەواوی بۆ نانم ئەڵێ بۆ ئەقت تازەکە و ئەقدیش تازەکە نایکا بوو ئەم ئەقدە تازە ناخوارد دوای هەم ساڵاتر هەم وەتە نووسین هیم ساڵ نەینووسین هیچ قیمەتی نییە بۆیە هەموو ساڵی ئەوێت تازی کەیتەوە ئێمە وەکو لەخی جوتیارانی گەرمیان داواکاین لە فەلاحە بەرزەکانمان جوتیارەکانمان سەردانی بنکەکان و زراعەکان بکەن بۆ ئەوەی ناونووسەکانیان تازەکەن و گرێبەستەکانیان تازە بکەن لەبەرە دوان نەکەون لە بەرەبووی کشتوکاڵی و بەرهەمەکانیان بۆەوەی حکوومەت وەری بگرێت بەڕێوەبەری گشتی کشتوکاڵی گەرمیان ئەوە ئاشکرا دەکا هەر جوتیارێک ئەمساڵ لە سنووری بەڕێوەبەرایەتیەکانی سەر بە کشتوکاڵی گەرمیان ناوی خۆی تۆمار نەکا ئەوە لە کاتی ڕادەستکردنی گەنمدا گرفتی دێتە پێش ساڵانە بەپی ئەو خشتەی کە لە وەزارتی بازرگانی بەغداوە دێت بۆ ئێمە ناونووسینەکەن بۆ جوتیاران ئەو خشتەیش کە دێ بۆ ئێمە هەموو ساڵێ داوای ژمارەی گرێبەست و کرد و پارچە و ئەو ڕوبەرش کە چاندوێتی و برشتیشی چەنە ئەبێ ئەمە هەموو تەفاسیلێ بۆ وەزارتی بازرگانی بنێرین بۆەوەی لەسەر بنەمای ئەوە گەنم لە جوتیار وەربگرێ بەڵام ئەم ساڵ جوتیاران داوای کە داوای گرێبەستیان لە یەکەن بۆ پار بە هەر چۆنێ بێ لەگەڵ وەزارتی بازرگانی تێگەیشتنێکمان هەبوو کە وتمان ئەم جوتیارانە ساڵانی ڕابردوو هەر هەم بە بەهۆی مادەی سەوتلەوە هەم کەمتر خەمی خوشیان گرێبەستیان نەکردووە پار تێمان پەڕان بەڵام ئەم ساڵ لە کاتی دابشکردنی کودەوکو مەرجیشکردمانە بەرج بەسەر جوتیارانەوە ئەوەی گرێبەستی نەبێ هیچ هاوکارێک لە ڕێگای بە ڕێبەرایەتیمانەوە وەرناگرێ ئەو مۆڵەتیشماندا پێیان بۆ زیاتر بۆ چوار بۆ پێنج مانگە چێ بۆ ئەوی بێنە دایرەکانمان و گرێبەست بکەن بەڵام ئێستا ئەو جوتیارانی کە گرێبەستیان هەیە هیچ کێشەیەکیان نییە و ناونووسەکرێن و گەنمەکەیشیان وەرەگیرێ لە سایلۆکانە ئەو جوتیارانش کە لە بەر کەم تەرخەمی خۆیان نەهاتوون ئێمە ناتوانانی هیچیان بۆ بکەین بە هۆکاریەوەی کە وەزارەتی بازرگانی حکوومەتی ناوەند ناونووسینی جوتیارانی کرۆتە مەرجێک بۆ ئەوەی گەنمەکانیان لێوەربگیرێ بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی گەرمیان دەرفەتی بە جوتیارانی ناوچەکەداوە کە تاوکوتایی وەرزی درێنە ئەوان دەتوانن سەردانی بەڕێوەبەرایەتیەکانی کشتوکاڵ بکەن بۆ تۆمارکردنی ناوەکانیان بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان